ئەوە زۆر مەترسیە ئەو منداڵانە لە پشتی پیکەبی سوار بووینە ئەوە لە هەر تاسەک لە هەر جێیەک تاسەک شتەک هەبی لەوانەیە منداڵەکان بەربنەوە. بە داگا لە یادی ئەوی دوێ ئەوی پاشۆ نانە ئێستا دایان ئێستا وەرێ ڕاگرە وەرێ ڕاگرە. ئەم ئوتومبێلە عەینی فەردە چۆن تێی ئەخا تێی هینیەکەی ئاوا پڕی کردووە لە مرۆڤ لە هەر کاتێکی پیاگلادان و وەرگەڕانە نسبەتێکی زۆر لەو سەرنشینانە بەڕاستی گیان لە دەدەن بریندار ئەبن. داوا لە شۆفێران دەکەین کە لەم ڕۆژەدا مادەی کحولی بەکار نەهێنن لەبەرئەوەی گرفت بۆ شەقام دروست دەکەن و تووشی پێکدادان دەبن. نەورۆز وەک جەژن و بۆنێکی گەورەی نەتەوەی کورد لە هەموو جیهان ناسراوە، لە هەرێمی کوردستانیش بە گشتی و هەولێر بە تایبەت چەندین چالاکی جۆراوجۆر و ئاهەنگی گەورە ساز دەکرێت. هەمووان پەیامی ئاشتی و پێکەوەژیان و زیندووکردنەوەی ئەو جەژنە دەست لە ناو دەست باڵای کوردستان و دروشمی نەتەوەی دەڵێنەوە و بەرز دەکەنەوە. لەو بۆنەیەدا وڵاتیان دوای ئاهەنگ و بەزمی ئەو بۆنە نەتەوەییە پلان و بەرنامەی گەشت دادەنێن. ئەوەی گرنگە لەو بۆنەیەدا گەشتی دەیان هەزار هاوڵاتی و هەزاران ئۆتۆمبێل بۆ ڕێگاکانی دەرەوە ئەنجام دەدرێت تا ڕووبکەنە شوێنە گەشتیاری و سەیرانگەکان. لەو کاتەش بەهۆی لێشاوی ئەو خەڵکە بۆ گەشت و سەیران کێشە و گرفتی هاتوچۆ دروست دەبێت و زۆر جاریش ڕووداوی دڵتەزێن ڕوودەدات. ئەمەش لە ئەنجامی پەلەپەلی و سەرپێچی بەشێک لە شۆفێران وەک هەموو ساڵێک لەو بەزمانە دروست دەبێت و چەندین کەس دەبنە قوربانی و زیانی مادیش دروست دەبێت. بەرنامی ترافیک باس لەو گرفتانەی هاتوچۆ دەکات کە لە ڕۆژانی نەورۆز و وەرزی گەشت و سەیران و بەهاردا دروست دەبێت. بە داگا لە یادی ئەوی دوێ ئەوی پاشۆ نانە ئێستا دایان ئێستا وەرێ ڕاگرە وەرێ ڕاگرە. هەر لە بەرەبەیانی زووە شەقامەکان پڕ لە ئۆتۆمبێل دەبن و زۆر جار جوڵەی شەقام و ڕێگاکان دەوەستێت. ترافیک لە بەرەبەیانی زوو لەگەڵ تیم و مەفرەزەکانی پۆلیسی هاتوچۆی هەولێر چاودێری دۆخی شەقام دەکەن. لاز محەمەد هاوکاری بن کاکە دالە هونەر کاکە هونەر ئەو ڕێ لێ بکەنەوە ماتۆڕانە لابن با بێ دەی ئەسەرانە بەڕێکەن دەی کاکە دەی عەجەلە بکەن دەی لاش بەڕێکەن. ئێرە هەولێرە. لە ڕۆژانی گەشت و سەیران بەتایبەت لە ڕۆژانی نەورۆز و دوای نەورۆز ئەو بۆنە نەتەوەییە دەیان هەزار ئۆتۆمبێل و دەیان هەزار هاوڵاتی ڕوودەکەنە شوێنە گەشتیارییەکان. هەر لە بەرەبەیانی زووە شەقامەکان پڕ لە ئۆتۆمبێل دەبن و زۆر جار جوڵەی شەقام و ڕێگاکان دەوەستێت. ترافیک لە بەرەبەیانی زوو لەگەڵ تیم و مەفرەزەکانی پۆلیسی هاتوچۆی هەولێر چاودێری دۆخی شەقام دەکات. هێزەکانی ناوخۆ بە ئاسایش و بەرگری شارستانی و پۆلیس و پۆلیسی هاتوچۆ و تیمەکانی فریاکەوتن پلانی کۆنترۆڵکردنی ئەو دۆخە دادەڕێژن. پۆلیسی هاتوچۆ دەیان مەفرەزە لە سەرجەم ڕێگا و ناوچە گەشتیاری و سەیرانگاکان و دەروازەکانی چوون و هاتن جێگیر دەکات. جگە لە مەفرەزەی گەڕۆکیش کە بەسەر ئەو تیم و مەفرەزە و ڕێگایانە هاتوچۆ دەکەن و چاودێری جوڵەی شەقام دەکەن. ئەو سەیارانە زۆر جاری وا هەیە حادیسەش دروست دەکا وەها تەواو ناچنە سەر شۆڵدەرەکە نیوەی لەسەر جادەی بەس دێکا بڕۆ پێش بڕۆ پێش کوی خاتون باشی سەر جادەی تەواو بەجبێ لە بڕۆ سەر شۆڵدەری باشە. ئەوە زۆر مەترسیە ئەو منداڵانە لە پشتی پیکەبی سوار بووینەوە لە هەر تاسەک لە هەر جێیەک تاسەک شتەک هەبی لەوانەیە منداڵەکان بەربنەوە بڕۆ پێشی بڕۆ پێشی با بچن لە پێشەوە سوار بن پیکە بەو پشتەی لە بۆ نەفەر نییە ئەوە تەنها لە بۆ ئەشیا. کاکە ڕاگرە ڕاگرە. باشە ئەو منداڵانە لۆ لە پشتۆ سوار کردیە کاچم. قەیدناکە سەر چاوم ڕێسانی ئەمە لە بۆ خزمەتین گۆ لە جادەینە بەس ئەو منداڵانە لێرەنە کەوە لە تاسەک بدەیت شتێک بدەیت بەر ببیتەوە. هێدیش باشە ئێرە جادەکی ڕئیسیە کو دەبی ئەو منداڵانە لێرە سوار کەی ئەو مخالفە نییە ئێستا گەر لەبەر نەورۆزی نەبایەت و دەبایە غەرامە بکرابا بەس لەبە خاتری نەورۆز عەفوت دەکەین بەس منداڵەکان با بچنە ناو سەیارە سوارن. شارەزایەکی هاتوچۆ سەبارەت بە هۆکاری ئەو کێشانەی هاتوچۆ کە لە نەورۆز و بەهاردا دروست دەبێت دەبینین. ئەو نیگەرانە لە نەبوونی سەبر و ئارامی بەشێکی زۆر لە شۆفێران. ئارامی ژیان و بەختەوەری پەیوەستە بە بەشێکی پەیوەستە بە جێبەجێکردنی یاساکانی هاتوچۆ. بە پێچەوانەوە جێبەجێ نەکردنی یاساکانی هاتوچۆ بەشێکن لە نائارامی و کەمئەندامی و برینداربوون و خوانەخواستە مردن. و هەروەها بەشێکە لە ئاڵۆزی شەقامەکان کە گرفت بۆ ڕێبواران و بۆ ئیسعاف و بۆ سەیارەی فریاکەوتن یعنی ئەمانە کاریگەری خراپیان بەجێهێشتووە بەپێی تێبینی من. ئەوەی تێبینیم کرد بەڕاستی سەرپێچیەکی زۆر ئەنجام درا لەلایەن برا شوفێرەکانەوە بە شێوەیەک کە جێی ناڕەزایی من بوو. جارێ ئەوەی کە من بینیومە هەندێک لەو هاوڵاتیانەی کە قائیدی ئۆتۆمبێلەکەن قوربان مەی دەخۆنەوە بە شێوەیەک سەرخۆش دەبن بە شێوەیەک بێ ئاگا دەبن ئەم ئۆتۆمبێلە بەم شێوەیە زیگزاگەکە و ئەڕوا کە ئەنەما ئەیتر ئەو شەقامە کەسی تیا نییە ئەم خۆی نەبێ لە کاتێکا بەپێی یاساکانی هاتوچۆ قائیدی ئۆتۆمبێل بە هیچ شێوەیەک بۆی نییە ممارەسەی بەکارهێنانی مادە بێهۆشکەرەکان. لەم نەورۆزە من تێبینیم کردووە چەندین برای شوفێر بە سەرخۆشی ڕۆشتووە و بە سەرخۆشیش گەڕاوەتەوە و بەداخەوە چەندین هاوڵاتیش بریندار بوون و لەو بریندارانەش کەم ئەندام بوونی تیا بێجگە لە زەرەر سامانێک. لەبەر ئەوە هاتوچۆی ڕێک و پێک ئەوەیە کە تۆ یاساکانی هاتوچۆ لەسەر شەقامەکان جێبەجێ بکەی، پێشبڕکێ نەکەی، بە غەڵەت دەرنەچی، زیگزاگ نەکەی، هەروەها کە ئەو نەفرانەی لەگەڵتایە زیاد نەبن. تۆ کاتێک ئەبینی لە ناو ئۆتۆمبیلێکە کە بڕیار دراوە چوار کورسی تایە ئەبێ بەس شوفێرەکەوە پێنج تەماشاکەی ئەم ئۆتۆمبیلە عینی فەردە چۆن تێی هینەکەی ئاوا پڕی کردووە لە مرۆڤ لە هەر کاتێکی پیاکدادان و وەرگەڕانە نسبەتێکی زۆر لەو سەرنشینانە بەڕاستی گیان لە دەدەن بریندار ئەبن لەبەر ئەوە ئەمانە ئەبینرێ لە ناو لە شەقامەکانە بە تایبەتی ئەوانەی کە دێن بۆ سەیرانگەکەن. ئێمە لە ڕۆژانی نەورۆز جگە لەوەی کە کارمەندەکانمان لەسەر شەقام و لە شوێنی سەیرانگاکان داناوە و ئەفسەرانشمان لەسەریان دەسوڕێنەوە بە بەردەوامی بە تایبەتی ئەو جێگانەی کە سوڕانەوەی لێیە شوێنی قەرەباڵغی لێیە بە کاتێکی زوو بە خێرایی ئەفسەرانمان دەگەنە شوێنی مەبەست و قەرەباڵغیەکە کۆنتترۆل دەکەن تاکو خەڵکی بە ئاسانی بتوانن هاتوچۆی خۆیان بکەن. شوفێری تەکسی بڕۆ سەر shoulder ئاڵتیما نیسان ئاڵتیما بڕۆ سەر shoulder عەکس بێ کاکە شوفێری فۆرد ئاگادارت دەکەینەوە. سەبارەت بە یادەکانی ئادار و نەورۆز پلانی توکمەمان داناوە کە ڕۆژانە کارمەند و ئەفسەرانمان لەسەر شەقام بۆ ڕێکخستنی شەقامەکان و سەیرانگایەکان و ڕێیە گشتیەکان و بە تایبەتیش ئەمڕۆ کە یەکەم ڕۆژی نەورۆزە پلانێکی توکمەمان داناوە لە هەموو سەیرانگایەکان و ڕێ ڕێگایە سەرەکیەکان ئەفسەر و کارمەندانمان ڕێکخستنی شەقام دەکەن و بە هاوکاری برایانمان پۆلیس و ئاسایش کە لە شەقامەکانیش ئەوانش تەواجودیان هەیە دەستخۆشیان لێ دەکەین و داوا لە شۆفێران دەکەین پابەندی یاسایەکانی هاتچۆ بن بۆ ئەوەی بە سەلامەتی گەشتەکەی خۆیان و سەیرانی خۆیان بکەن. تووشی هیچ گرفتێک نەبن. بڕۆ سەر shoulder ی کاکە لێ ڕامەگرە. شوفێری تۆکسۆن ئاگادارت دەکەینەوە. بیانی نەخوارێ بیانە خوارێ بەدەستی بیان بە دوای وەرە ماتۆڕەکەی بە دێڵە دارە خۆت خۆش ناوێت و زیاتر ئەو سەرپێچیانەی کە لەو کاتانەدا لە وەختی سەیرانگایەکان دەکرێت لێخوڕین بەلاساریە یاخود بە ئێمە ڕێنماییمان هەیە کە ماتۆڕسکیل نابێت لە شەقامەکان بسوڕێتەوە دەبێتە مەترسی بۆ گیانی خۆی هەروەها داوا لە شۆفێران دەکەین کە لەم ڕۆژەدا مادەی کحولی بەکار نێنن لەبەرەوەی گرفت بۆ شەقام دروست دەکەن و تووشی پێکدادان دەبن سەیتەڕیان لەسەر خۆیان نامینێ لە شەقامەکان. گرفت بۆ شەقام دروست دەکەن قەڵەباڵغی دەکەن. شوفێری ڤیکترا ئۆپڵ ڤیکترا بە نسبەت ئەو ئاستەنگانەی کە لە شەقامەکان ڕوودەدات لە ڕۆژانی نەورۆزدا بۆ نمونە ئێستا و ئەو ئۆتۆمبیلە کەوا دەسوڕێتەوە سیارەی بەرامبەری سەرعی دێ دواوەی سەرعی دێتن زۆر جار ئاستەنگی لۆ برایانی شوفێر دروست دەکاتن لەبەرەوەی ڕێیەکەش یەک سایدە خەڵک ئەو جێەکانی خۆی بە بەردەوامی دەگۆڕیتن ئەو کێشانەمانەیە ینی ئاستەنگمان لۆ دروست دەکاتن بە تایبەتی شەقامە لاوەچەکان ئستە شوێری مەرزیە. شوفێری مەرجە بۆستە کاکە لۆ عکس دێ قەیناکە کاکە مخالفی بگەرەوە. هەلەوێ وەشاتە دەرێ وەرە ئەو ئەوەرە ئەو سایدێ ئەو لێرە بڕۆ بەگ لێدەم باشە عایەتم سەرتە دیارە بەگ ناوی کاکە بڕۆ جانە. ئیدی پۆلیسی هاتوچۆ لە ڕێگەی پلان و بەرنامەی ئامادەکراوە هەوڵدەدات هاتوچۆ ئاسایی بکاتەوە و زاڵ بێت بەسەر ئەو گرفتانە. بەڵام کۆنتڕۆڵکردنی تۆزێک ئەستەمە، چونکە سەدان ئۆتۆمبێل بە ڕۆژی ڕووناک side ی ڕۆیشتن دەبەزێنن و side ی هاتنەوە، کە ئەمەش دەبێتە هۆی پەکخستنی شەقام و ئاڵۆزبوونی شەقام. کاکی من مشکلەم بار نییە ئەوڕۆ نەورۆزە جادەمان قەرەباڵغە ئەتوو کە دێی جادەکەی قەپات دەکەی. ئێستا ئێستا ئەمن سەعات 12 و 40 دەقە گەیشتمە ناو سۆنەری. بەلێ. سەعات 12 و 40 دەقە ڕای گرتیە لە سڕەی من کاکە یەک ڕجای خوینم لێ کردیە چاوەکەم بە سەعات چەند سۆنەر کرایتەوە؟ سەعات تازە کراوە. بڕۆن با نەیەتە پێش. بە توڕا نەگەیەندرایە سارەی بەڵ هەرگر نابی بێت ئەوڕۆ جادەبی. خالێ من وەیە بارەکەمان قیڕە دونیا عەسرێ هات چ مشکلەی نەبوو لە ڕێ لە. ئەینا دونیا عەسرێ جیاواز بوو ئەوڕۆ یەکەم ڕۆژی نەورۆزە شەقامەکان بەخۆی قەرەباڵغە خەڵک لە بۆ گەشت و سەیران دەردەچێت تو هاتی و جادەی قەپات دەکەی. ئێمەش لە پێمان خۆشترە لە ماڵ بەس وا ئیشەکەمان ئاوایە. ئەینا ئیشت هەیە بەس ئەوڕۆ لە بۆ سەیارەی بار هەڵگر قەدەغەیە بێتە جادە دەبی هەموو هەر یەک و لە جێی خۆی ڕابوەستی نابی جادانە قەرەباڵغ. ئەو ئۆتۆمبێلانەی بار هەڵگرن لۆیان نیە داخلی شەقامە گشتیەکان بن خاستەن لە دەشت و سەیرانەکان. هەفتەکە ئەو ڕێنمایانە هەیە یەکەم ڕۆژی نەورۆزە ئەو ڕۆژ زیادە قەرەباڵغە سیارەی بە هەڵگر لۆی نییە بێتە وڵای شەوە جاران وا بوو گەورەم هەتاوەکو بەیانی سۆنەر بوو تا دەمەو بەیانی دایان خستا بە سبە شەو نەبوو. جادە ڕئیسیەکان هەمووی قەرەباڵغە نابێت. برای بەڕێز پێنج دەقە جارێک یەک سارێ بەڕێکە بە دزی. وەڵا ئیمە تەمادەمان بە قورئان خاوەنەکەی خواردمێت ژیان مینەیە وەڵا. بێرەدا دەڕۆی ئاستەنگی دروست ناکەی لەسەر خۆ دەڕۆی باشە لە 20 دەڕۆم هەتا لەسەر خۆ دەڕۆی ئاستەنگیش لۆمە دروست نەکەی باشە کاکە وەرە کاکە وەرە جادە چۆل بوو بڕۆ بەڵام چەند لەسەر خۆبی باشترە باشە کاکە. هەروەها کێشەیەکمان هەیە ئێمە لە کاتی گەڕانەوەیان شۆفێرانمان سەبر و تەحەمولیان زۆر کەمە هەمووی بە یەک لە یەک کاتدا دەگەڕێن شەقامەکان زۆر زیحام دەکەن زۆر قەرەباڵغ دەکەن گرفت بۆ شەقامەکان دروست دەکەن داوا دەکەین لە یەک کاتدا نەگەڕێنەوە هەروەها سەبر و تەحەمولیان هەبێ ئەوان کە بۆ گەشت و سەیران هاتوونە پێویستە سەبریان هەبێ تەحەمولیان هەبێ بە خێرایی ئۆتۆمبیل لێ نەخوڕن بە لاساری ئۆتۆمبیل لێ نەخوڕن داوا دەکەین پابەندی یاسایەکانی هاتوچۆ بن. هەروەها کە ئێستا گوێمان لێ بوو هۆڕن لە بۆ یەکتری لێ دەدەن ئەوەش نیشانەی ئەوەیە کە سەبر و تەحەمولیان نییە. داوا لە شۆفێران دەکەین بە مێشکێکی هادئەوە بێنە گەشتەکەی خۆیان بکەن تاکو بە سەلامەتی بگەنەوە ماڵی خۆیان. لەسەرە خۆبە لەسەرە خۆبە وایە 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 بەس لەسەرە خۆبی باشترە باشە برایەکەم فەرموو. یاساکانی هاتووە لەسەر شەقامەکان و بەتایبەتی لە ڕۆژانی پشووداندا بە شێوەیەک جێبەجێ بکەن بۆ ئەوەی کە نەبنە هۆی ئاڕۆزی بۆ سەرجەم براشوێرەکان و بۆ خۆتان بۆ خۆتان تیژڕەو مەبن و لە پردەکانە مسابقە مەکەن لە ناوەندی شەقامەکانە ئەو هاوڵاتیانی کە دەچن بۆ سەیرانگاکان لە ناو ناوەندی شەقامەکانە هەڵپەڕکێ نەکەن بچنە قەراغی جادەکەوە چونکە خنکاندنی هاتوچۆ کاریگەری زۆر خراپ بەجێ دێڵێ بۆ ئێمە. وەرە خوارە کاکە. باشە مە پێمان نەگۆتن یەکێک وەرن لۆ دوو دوو پێکەوە دێن. ئەوانە ناڕۆن. ها؟ سارە ناویدیش. قەیناکە بزانە هیچ کەشا سەیری. یەکێک لە هۆکارە گرنگەکان پابەند نەبوونی بەشێکی زۆر لە شۆفێرانە بە یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ. ئەو هۆکارە بریتیە لە شکاندنی هێڵی لێکتێپەڕبوونی قەدەغەکراو کە تێپەڕبوون لە یەکتر و لاساری لە بەکارهێنانی ئۆتۆمبێل و لاساری لە ڕۆیشتن و سەرەڕۆی بەشێک لە شۆفێران و ڕۆیشتن بە ئاڕاستەی پێچەوانە. کام هۆکارانە دەبنە هۆی ئەو گرفتەی کە دەیبینن؟ دە وەرە پەڕ ئەولای ڕاگرە با پەڕتەوە وەرە بڕۆ کاکە دەی وەرە دوونێ دووە سپ سەیارە لێی دایە بەخوا دەی برایەکەم دەی. کە نەورۆزتان پیرۆز بی بەس وەڵا ناکرێ کاکە ئەنگۆ ها بە عەکس هاتینە جادە بەخۆی قەرەباڵغە ئەنگۆ تو غەدر لە خەڵک دەکەی غەدر لە ماڵ و منداڵی خۆشت دەکەی. لۆ بە عەکس هاتی؟ چ عەجەلەتە؟ چ پەلەتە؟ خۆ جادەکان شوێنەکان گەلەک زۆرە تەواو نابی. وایە نا؟ ئەنگۆ لە بۆ گەشت و سەیران هاتینە. لۆی خۆشی ببینن. لۆ بە پەلەنە؟ لەبەر چە؟ دەبی پابەند بن تاکو بە سەلامەتی بگەنەوە ماڵی خۆتان. لە بۆ گەشت هاتی ئەتوو تووشی ڕووداوەک بی ئەوە چ گەشتەکی لێ دروست دەبی؟ ئۆتۆمبێلی ئێکسێن بڕۆ سەر shoulder ی دێ کاکە. ئێستا لەبەر ئەوەی کەشوهەوا بەرەو ساربوون دەچی ئێوارەیە خەڵکەکە ینی دوای ئەوەی گەشتی خۆی کرد پێکەوە هەردەست پێکەوە دەگەڕێتەوە ئاستەنگی لەو شەقامانە ئێستا کە لە بەردەممانە دروست دەبیتن ئەو شوێنانە ئێستاش کە بزانین شەقام ئاستەکی دروست کردە دەچیم بزانین بزانین شوێنەکان سەبەب چییە ئایا سیارە حاتڵ بۆیان ڕووداوێکی هاتوچۆ هەیە یان ئۆتۆمبیل بە لەسەر. شەقام ڕایگرتووە. زۆرجار ئەنجامی ئەو فشارە زۆرە و لێشاوی ئۆتۆمبێل و گیرانی ڕێگاکان و خنکانی تەواوی شەقام پەلەپەل دروست دەبێت، لەو پەلەپەلی ڕووداوی هاتوچۆ دروست دەبێت. زۆر جار ڕووداوەکان لە برینداربوونی سادە تا دەگاتە گیان لەدەستدان و کەم ئەندام بوون ڕوو دەدات و دروست دەبێت. ئۆتۆمبێلی نیسان ئێکسترا بڕۆ سەر shoulder ی ئۆتۆمبێلی نیسان سێنترا دەی کاکە خۆت ڕاستکەوە برا بڕۆ سەر shoulder ی دەی برایەکەم. دیاردەیەکی کە هەیە یعنی ئەو سورعەت و تیژڕەویەی کە ئەو پەلەکردنەی کە دەچن بۆ سەیرانگاکان نەشیاوە و یاسای هاتوچۆ بە هیچ شێوەیە قبوڵی ناکات چونکە لە تیژڕەویە تۆ لە هەر تووشی سەغرەتیەک بی ناتوانانی سەیتەرە بکەیت هەر لە نەتیجەی ئەو تیژڕەویە نیسبەتێکی زۆر لە هاوڵاتیان بریندار بوون کەم ئەندامیش بوون هەر لەم دوو ڕۆژی نەورۆزەدا لەبەر ئەوە پێشبڕکێ و مسابقەکردن لە کاتی چوونە دەرەوە بە تایبەتی و ئەو پێشبڕکێیە هۆکارێکە ئەو سرعەتە هۆکارێکە بۆ مردن هۆکارێکە بۆ کەم ئەندامبوون هۆکارێکە بۆ زەرری سامانی چکە بەڕاستی ئەگەر تۆ بگەڕیتەوە بۆ ئەوەی کە هاوڵاتیەک چۆن بەخێو دەکرێت و چۆن پەروەردە دەکرێت و چۆن ئەم ماڵ و کەس و کارە و چۆن حکوومەتی هەرێمە ئەرکی لە پێناو بەخێوکردن و گەورەبوونیا لەوانەیە دکتۆر بێ لەوانەیە ئەفسەر بێ لەوانەیە ئەندازیار بێ لەوانەیە پاڵە بێ کرێکار بێ ئەمانە هەمووی کاریگەری خۆیان هەیە لە کۆمەڵگای کوردەواریدا. ترافیک قسەی چەند هاوڵاتیەک سەبارەت بەو دیاردانی هاتوچۆ لە وەرزی بەهار و نەورۆزدا وەردەگرێت. هەلبەتە نوکە جەژنا نەوروزێ یا نەتەوەیا کورد ساڵا 2722 یە خەلکی مە شێوەیەکی گشتی باشوور خەلک وێ ڕۆژێ سەردانا جێن گەشتیاری دکەتن. لێرە هەندەکە جارە هەندێک ئاستەنگ چێت بن یەت هاتن و چوونێ ئەوژی سەبەب بۆ یەکێت گەڕێتەوە و هەمە پێکوە هەوڵدەم بچن و و پێکوەژی بگەڕێنەوە هەرچەندە ئەو ساڵ جیاواز بی بە کەش و هەوای هەندە گۆڕانکاری دیساژ بسەدا هاتن بە هەندێ پشتی نیوڕۆ زێدەتر ئاستەنگێت هات و چوێ چێبی ئەجا هەندێک شوفێرجی لێرانە پابەندان بن ڕێنماییەت هات و چوێ زێدەتر ئەو ئاستەنگا چێتکەن حەقیقەت. ئەم داخواز کەین کو خەلکێ مە یێ پابەند بیتن ئەو ڕێنمایێن هاتوچۆێ و ژینگەی بپارێزن یان ئەو جهێن گەشتیاریێ چنێ پاک و خەوێنیا وان بپارێزن. وەختێ گەڕیانەوە خەلکی هەمە پێک وەد گەڕێنەوە جا هەندەک شوفێر هەول دەن کو پێش یێ دیکە بچن ئەو لێرانە غێر یەعنی مخالف دێ شۆفێریەکەن ئەو دێ ئاستەنگێ بۆ شۆفێرن دیکەیش چێکەن لێرەدا جا ئاستەنگی هاتوچوێ ئەگە قەبارەوەیە کێم ژێبی دەبیتە دوو بەرامبەر. لە بەیانیەوە خەلکەش زۆر هاتیە ئیزدیحامەش زۆر پەیدا بووە ئێستاش هەر هەمووی بە یەک جاری هاتۆتەوە سەر دەگەڕێتەوە کەسیش مساعدەی کەس ناکات. بەخۆم ئێستا تازە لە ڕێگا بووم ئەو ڕێگایە زۆر تەسکە بەخۆم تووشە عادسە لێ بووم چەند سارە عادسە بە بریندار دروست بوو ئێستا ئاینەوە بەخۆم سارم بەجێشتە بە پێیان هاتمەوە. ئەوەی کە دەبینی ئێستا هەموو هاوڵاتیان لە سەفرە دێن و لەبەرەوەی جەوەکەی ساردی کرد بەڵام ئەوەی لەبەر ئەوەی ازدحامی دروست بووە هاوڵاتیان هەمووی بە یەک جار دێنەوە لە یەک کات دێنەوە. ئەگەر هەر. لە کاتەکانی جیاواز بهاتنایەتەوە ئەو قەرەباڵغیە دروست نابوو، بەڵام لەسەر ڕای ئەو کە بە یەکجار دێنەوە سەیر ڕانەوەستایە، بەردەوام ئۆتۆمبیل دەڕوات. داوا لە شۆفێران دەکەین کە تەحەمولیان هەبی بە هادیی ئۆتۆمبیل لێ بخوڕن تاکو بە سەلامەتی بگەنەوە ماڵی خۆیان. ترافیک ئەوە دەخاتەڕوو کە جەنگێکی بەردەوامی سەر شەقام هەیە کە ئەو جەنگە بووە بە ماڵوێرانی بۆ سەدان خێزان. بۆ نێشتنی ئەو جەنگەش پێویستە پابەند بە یاسا و ڕێنماکانی هاتوچۆ بین تا بتوانین کۆمەڵگەیەکی تەندروست و سەلامەت لە بواری هاتوچۆ دروست بکەین، بۆ مەبەستەش هەنگاو و دەستپێشخەری هەموو لایەکی پێویستە نەک تەنها پۆلیسی هاتوچۆ هەست بەو بەرپرسیارێتیە بکات.